سڵاو. جا سڵاوتان لێبێت لەم ڤڵۆگە نوێیە ئاشناتانەکەم بە یەکێک لە هەرە بازاڕە جوانە کانی کریسمس لە شاری لیڤەرپۆڵی بەریتانیا. لەگەڵ ماوەرن با بزانین ئەم شەو لێرە شەوان کە گرنگ و و خواردن و خواردنەوە و چێژێکی تایبەت هەیە لەم فستیڤاڵە لێرە با بزانین چۆنە، بەڵام با بیریشتان نەچێ با نەڵم بۆ کڵاوی لەسرە لەبەرەوەی زۆر زۆر ساردە. ئەمڕۆ بەپێی پلەکانی کەشوهەوا ناقس بووە تا پێم وابێت ناقس 1 ناقس 2 بوو، زۆر زۆر ساردە. بەڵام خەڵک لێرە بینینی بازاڕی کریسمس گەرمیان ئەکاتەوە لەگەڵ ماوەر. طبعا لە نێو بازاری کریسمسم لە لیڤەرپوڵ وەکو دەبینن ئیتر دێیتە ناوەوە هەموو بازارەکان جیاوازن. لێرە خواردنی sausage ێکە کە لە خواردنە هەرە تایبەتەکان و لێرە خواردنێکی زۆر زۆر تایبەت و دیارە بێگومان sausage ی با بڵێین گۆشتی مانگا و لەگەڵەوە شابارادی شانێت کە لە خواردنی بەراز لێرە کللتورە. کافتریای تایبەت واتە شوێنی تایبەت هەیە بە ئەو کەسانی کە دێنە بازاڕەکەەوە بۆ خۆی بۆیە بتوانن کەشێکی ئارام بەسەر بەرن. ئەها دێن بۆ خۆیان پێ ئەکەنن، چێژ وەرەگرن، چێژ لە ژیان وەرەگرن. با لە دەستی ڕاستەوە بڕۆیت. ئەگەر حەزە لەو خواردنانە بێت کە دووکەڵەکە و هەندێکیان گڵۆپی تیا ئەوانە، لێرە خواردنی زۆر جیاوازێ، خواردنی تایبەت هەیە توانی لێرە تاقی کەیتەوە. و کاری چنین لای خۆمان لە کوردستانیش ئەوانی کە دەستی چنینیان هەیە زۆر زۆر دیارە و لێرەش بێگومان کارەکان کاری دەستی واتاوانی کە کارە دەستەکانن لەم فیستیڤاڵانە ئەیفرۆشن ئەیەنە ئێرە. نزیکی مانگێک ئەم مارکێتانە هەیە لێرە ئەیفرۆشن، بەڵام جیاواز لە لای خۆمان. پێتان بڵم بۆچی، با بچینە شوێنێکی تر پێتان ئەڵێم بۆچی. یان ئەوانی کە کاری دەستیان هێشتی جوانیان هەیە لێرە وەکو دیاریش بۆکسیەکەن ئەی پێچنەوە تاوەکو بتوانن خەڵک سوود لێبین. لەو جیاوازەکە چییە؟ حەزەکەم پێتان بڵم چیە. تاوان ئەمە شیرینی زۆر جوانی تیا، ئەگەر هاوکارم پەیوەند یارمەتی دەربێت. شیرینی زۆر جوان، ینی سێم شیرینیە کاڵای بازنە. ئەها ئەگەر نازم ڕوخسەتیش باوەڕ ڕێگە، بەڵام لە بازنە چە، بەڵام شیرینیە، شتی جوانی تایە. باوەڕ کە ئەمە چەند جارە وازام سابوونی ڕەقیە، بەڵام شیرینیەکی زۆر زۆر تایبەت و بەناوبانگی ئێرێ. بە هەمان شێوە لەو بەریشەوە شتی زۆر زۆر جوان تایبەت هەیە. جیاوازیەکەی ئێرە ئەوەیە لە مارکێتی کریسمسا لێرە نرخەکان هەرزانترە بە بەراورد بە کوردستان. ئێمە لە بۆنە و یادەکانە بەداخەوە لای خۆمان نرخەکان double ئەکرێن، بەڵام لێرە دابەزاندنی بۆ کرێ. بۆیە هەر ئەوەش Black Friday یان هەیە. ناو Black Friday تەنها ڕۆژی هەینیان بێت، بەڵکو لە تەواوی مانگەکە هەیەە. یەکێک لە شتە هەرە جوانەکانی ئەم فستیڤاڵە، ئەم بازاڕی کریسمساوەیە، بازاڕیەکەن بۆ بە دڵخۆشیەوە. بۆ منە تۆ تێ بووکەڵەیەکی لەمانە بکڕی یەیتە ئێرە، چەند offer ێکیان ناویتە بۆ نمونە ئەگەر سێ خاڵ بەدەست بێنی لەو تیروکەوانی کە هەڵی. تۆ بوکەڵەیەکی بچووک وەرەگری، ئەگەر 7 خاڵ بەدەست بێنی بوکەڵەیەکی medium، ئەگەر 9 خاڵ بەدەست بێنی بوکەڵەیەکی گەورە، و ئەگەر سەر و 11 هەڵبژێری بە دڵی خۆت هەر بوکەڵەیەکت بە دڵە ئەتوانی ئەوە هەڵبژێری، بێگومان ئەوە نووسراوە لەوێ. و لێرە تەماشاکەن خانمان، ئەو کللتورە لێرە هەر نەماوە، خانمان بێگومان بەشێکی زۆریان کارەکەن لێرە شان بەشانی پیاوان، بگرە لە پیاوانیش زیاتر لێرە کارەکانی خۆیانەکەن. و هەمووشان بە پێی هەندێک وڵاتەکان خواردنەکان جیاوازیان هەیە، هەندێک شیرینی و بابەتی تایبەتن لێرەیە لەگەڵ نۆتێلا تێکەڵە کرێ و ئەفرۆشرێ. ئەم خواردنانە زیاتر خواستیان زیاتر لەسەرە کە گەرمن، چونکە ساردە. ئەها هەڵی دەمی منە بینن، چونکە ساردە. ئێ هەتا بڕۆین دیمەنەکان زۆر زۆر جوانترە بن، زۆر تایبەتترە بن. تاوان سەیر دەبەی سۆسانەکە کە سۆسی پێێنێتە خوارەوە. لێرە بەشێکی زۆر لەوانەی کە هەندێک خواردنی برژاوە فرۆخشە، مەسەلەن هەموو جۆرەکانیان لایە، بەڵام دەبەکان زۆر زۆر سەرنجڕاکێشن. ئەوەی دەبەی سۆسەکەیە تێکرێ، ئەمە وەکو memory یەک، ینی هینێکی لە بەپێی زانیارەکانی منم بینایە شوێنێکە بەوەی کە خەڵکانێکە ئەچنە پرۆسی هاوسەرگیریەوە یاخود جنسیە وەرەگرن یا هەر بابەتێک، لێرەیە سوێن خواردنەکە و مەراسیمەکە لەم بینایە. واتە هەموو ساڵێک لەبەر ئەم لەبەردەم ئەم بینایە ئەم مارکێتی Christmas دانرێت. وەکو دەیبینن هەر کوخێک بۆ خۆی بازاڕی خۆیەکە، شیرینی تایبەت، دیاری Christmas، لە هەمووی گرنگتر دیاری Christmas ە و کەسانێک گێنێ ئێرە. ئیتر ئەمە بۆ پێما بێ زیاتر بۆ بەر دەرگایە، واتە ئەوانەی کە تۆ توانیت لەبەر دەرگات دایەنیت یا لە بەردەم پەنجەرەکانت هەڵیانەواسی. شتی زۆر زۆر جوانی تایە، بوکەڵی زۆر زۆر جوان و ناوازەی تایە لەم بازاڕەیە. ڕاستی تایبەتن، شتی زۆر جوان و سەرنجڕاکێشی تایە. یەک شت لە هەرە شتە سەرنجڕاکێشەکانی بازاری Christmas لە لیڤەرپول ئەم بابەتە زۆر سەرنجی منی ڕاکێشا. ئەگەر تەماشاکەن بەردی بەکار هێناوە بۆ کارێکی هونەری زۆر زۆر جوان، زۆر زۆر بەرز، چاویان بۆ دروست کردووە، کڵاوی چنراویان لەسەر داناوە، هەیە ناو هەیە، ناوی شارێک خواستی لەسەر بابەت هەبێ، یان پارچە دێڕێکی فەلسەفی، شعرێک، یان دیاریەک بۆ خۆشەویستەکەی، یان هەر بابەتێک لێرە بەم پارچە بەردە دروستیەکە ئەینێرێت و شتێکی زۆر جوانە. بەڕاستی کارێکی هونەری زۆر تایبەتە لێرە دروست کراوە. کاری زیوین و ئەوانەش بۆ خۆی بەشێکی ترن لەو کارانی کە لەم Christmas باس. بەخوا زۆر ساردە، بەڵام شتی جوانی تایە، شتی زۆر تایبەت. ئەگەر تەماشای ئێرەکەین لە نێو ئەو پارچە شوشە، بۆکسە شوشانە، کاری هونەری، ئەمە ئەم بەڕاستی ئاستی بەرزی شێوەکار پیشانەیە. ئەم کەسانی کە ئەم کارە ئەکەن لەسەر ئەم شوشانە شتی زۆر تایبەت، شتی زۆر تایبەتی هونەریە نەخشێنن و بەم شێوازە دیمەنێکی زۆر تایبەت، بابەتی هەڵواسراوی دەرگا. ئەم شێوازە لە زۆرێک لە وڵاتەکانی ئەوروپا بەدی ئەکرێت، شێوازێکی خولانەوەیە و هەمیشە لە نێو بازاڕەکانی Christmas ا بوونی هەیە و لێرە خەڵکێکی زۆر بە دانس و خۆشی و شادیەوە یادی Christmas بەرز ڕادەگرن، پێشوازیکردن لەو بۆنە ئاینیە یان پێشوازیکردن لە ساڵی نوێ. بێگومان ئارەزوومەندانی شیرینیش بە هەموو جۆرەکانیەوە دێنێ، شیرینی جۆراوجۆر و ئەمە شتێکتان پێ بڵێم، ئەو چەرخ و فەلقەی کە لە پشتی منەوەیە، ئەو بەرزە، تەنها لەم بۆنەیە دانرێ، واتە ماوەیەکی کاتیە. لای خۆمان بێت ئەمە دانرێ لە نێو پارکەکاندا، لە نێو. شوێنە گشتیەکاندا بۆ ئەوەی دابنرێت و خزمەت بە هاوڵاتیان کە، بەڵام ئەمە تەنها بۆ ئەم Christmas market ە دانراوە، دوای ئەمە لێکرێتەوە لابرێت. دیمەنێکی زۆر سەیر و سەرنجڕاکێش لە ئەو جارێکی تر sausage ە. خواردنەکان هەمووی خواردنی گەرمن، کاری چنینە. کڵاوی زۆر زۆر جوان و تایبەتی تایە، هەر کڵاوێکیش بێگومان بە 15 پاوەنە، بەڵام ئەیهێنێ لە بەرەوەی زۆر زۆر گەرم و زۆر زۆر تایبەتی و quality ەکەی بەرزە. لە ناویشی بێگومان دووبەرە، واتە تەنها چنینەکە نیە، لە ناوەشی هەیە شتێکی زۆر زۆر جوان و دەستکێش و هەموو بابەتانی کە پەیوەندیان بە زستانەوە هەیە لێرە دانراون. وەکۆ بینن تاقمیشی تایەوە تا هەم دەستکێش و هەم کڵاو بەیەکەوە بۆ منداڵ. زۆر بابەتی جوان لێرە هەیە، خواردنی جۆراوجۆر هەیە لە Christmas market ی لیڤەرپوڵە وەکو ئەیبینن. کلتورە جیاوازەکان لێرە کۆبوونەوەتەوە، واتە تەنها مەرج نییە کەسانێک بن خەڵکی ئەم وڵاتە بن و بە ڕەچەڵەک ئینگلیز بن. بێگومان بە پێوە خواردنی تایلەندی هەیە، خواردنی چینی هەیە، خواردنی جۆراوجۆر هەیە، شیرینی جۆراوجۆر هەیە و لێرە ئەبینرێت و چێژی تایبەتی خۆی هەیە. تامەکانیشان هەمویان تامی جیاواز. لەگەڵم بنەچینە بەشێکی تر، ئەو بەشە زۆر سەرنجڕاکێشە، هەمووی یارییە. بەشە سەرنجڕاکێشەکەی کە دڵخوازی منە ئەمانن کە لێرە ئاوا دایان ناوەکو خەڵات دەرەچێت، واتە کەسانێک دێنە ئێرە دەیانەوێت یەکێک لەم بووکەڵانە بەرنەوە، دەیانەوێت یەکێک لەو بووکەڵانە بکەن بە دیاری بۆ خۆیان، بۆ خۆشەویستانیان، بۆ هاوڕێیانیان. لەبەرەوە یەنە ئێرە تۆپێک تێگرن، پێم وابێت شەش قوتوو دانراوە، تۆ ئەگەر بتانی بە سێ تۆپ بیخەی دیارێکت بۆ دەرەچێ. وەکو بینیمانە مناڵە سام دیاری بۆ دەرچووە. زۆر سەرنجڕاکێش، شتی زۆر تایبەتی تایە، هەمویان وەکو وتمان بەس چیە بووکەڵەکانیان جیاوازە و یاریەکانیان جیاواز کردووە، بەشک و بە هەرێکیان بەسەن هەرێکی و ڕەنگێکی هەیە، هەرێک و جۆرێک لە یاری هەیە. ئەمەیان ئەگەر تۆ تۆپەکان گلۆرەکەیتەوە بۆ خوارەوە، ئەگەر سێ پێما بە سێ دانێت سێ خاڵت بەدەستێنە ئەوە تۆ دیارێکی بچووک وەرەگری، حەوت بەدەستێنا medium، هەمویان ئەو قیاسیانێ ئەو جۆرە قیاسێنە. بەڵام یاریەک زۆر سەرنجڕاکێشە، پێم خۆشە پیشانتانی بەمەم یاریە هەڵانی box سەتڵێکە. Can I give one? How much? Yeah, one packet. 10 pound. It's too much. I think 3 days ago it's about 5 pounds. 5 pounds is for 10 rings. 10 rings. Ah, okay. 70 rings bucket. Okay, no problem. Give us. Which one? The The bucket? Which Yeah, the pocket. 10 pounds. 10 pounds, yes, please. Cash or card? Cash, please. طبعا ئێمە بە cash ەیی 500 دیناریشم هێناوە لەگە خۆم. ئەو 500 دینارم لە کوردستانە لەگە خۆم هەڵگرتووە، نازانم هەر مابووم، نازانم باقی بوو مابووە، نەمەزانی بۆچی. باشە یەک، thank you very much. یەک سەتڵی گەورە هەڵەی پێم وانێ دانێکی تێ بکەینەوە، گەر پێشمان کرد بێ ما بێ وابزانم دیارێک بەدڵی خۆمان نەبێ. یارمەتی مێن فەرن، یارمەتیم بن. بارزانم هیچی دەی ناچن. وا دروست کراوە کە تێی نەچێ، ئەوێش دیارە وانە. ئەها ئەم بەگەرا هەڵی خۆی تێ بچێ. ها ئەها نە ئەبێ پێما بە بەخاوی هەڵی بێ. باشە ئەمە هەم بۆ چێژوەرگرتنیشە هەم بۆ تەرکیزیشە، واتە دڵنیام شتێکی زۆر زۆر مستحیلە بتوانین دانەیەکی بە سوودپەش بێ بچێتە ناوی، بەڵام هەر بۆ خۆی بۆ ئەوە هێمنی براما تێگراڵێ ئەوێ تووشەکان بشکێنێ. ئەها ئەبێ بەخوا جام کا لەسەری تا یەک دانەش ئەوەستێتەوە، بەڵام تازە هاتوین تا کۆتایی ناوەستینەوە. تا تەواوین تازە بزە ئەرە وەڵا بردمانەوە بە دوانمان ماوە تا شتێکمان بردەوە. اینجا با بزانین چیمان بردۆتەوە. اینجا با بزانین چیمان بردۆتەوە، چیمان هێنێ. ئەمە It's like this size. Okay. One, you have put one ring, so this size, this or this one. ئا کاتاڵێ ئەم دوو size ە یەکێکیانە، کامیان دەوێ بە دڵی خۆم. ئەو سپیە جوانە. ئەو کەڵەوە هینێک ئەڵێ بردنەوەی وچێک، ئەمە زۆر مهمە لەسەر ڕەسمەکەەوە دانەی من ئەومان بردێتەوە. ئا ئێ ئەوە ژوانی خوشکم ئەیەوێت ئەوانەی لەسەر بێ کە لەسەری نووساوە I love you دڵک. بەس باشە، واتە زەرەرمان نەکرد، 10 پاوەنمان نا وەرمان گرتەوە. کردمان. نابوو. Why is the brown one look so grumpy? Thank you very much. ئەمە چێژێکی تایبەتە بە 10 پاوەن، بەڵام دڵنیا بە سەدان 10 پاوەنی لێرەیە خەرجەکرێت و خەڵک ناتوانێت تێگا، بەڵام تر ئەمە شانسمانە بوو جوانی خوشکم ئەمە هێنا. با بچین بۆ بەشەکانی تر. بێگومان ئەمەش یاریەکی ترە بەم شێوازەیە، هەڵێیت خاڵەکان بەدەستێنیت و کۆیەکیتەوە یان ئەو یاری ئەو بەریشەوە بێگومان. بێگومان ئەوەی کایبینن ئەوە کتێبخانەی گشتی لیڤەرپولە، بە هەزاران کتێبی تێدایە و بەرامبەریشمان St George House ەکە، هەرچی فیستیڤاڵ و ئاهەنگی تایبەت هەیە لێرە سازەکرێ. لە بەشێکی تری Christmas market ە شوێنی مناڵ کراوە. بیرمانە چێ market انە تا درەنگانێکی شەو بەردەوامی هەیە، بەڵام بۆ مناڵ نا، کە شوێنی مناڵ هەیە و بە تایبەتی لە weekend ەکانەوە، واتە لە کۆتایی هەفتەیە، مناڵ کە بەیانی دەوامی نییە ئەوانە ئەتوانێت بێتە ئێرە بۆ خۆی یاری تایبەت بکە. بەڵام وەکو بینین ئێستا مناڵەکانیان خەوتون، واتە هەمویان ئەوانەی کە لە ماڵەوەن مناڵەکانیان نووسون، کەمی نەیەکیان نەبێ، هەندێکیان نەبێ کە مناڵەکانیان ناوە بۆ خۆیان بۆ فیستیڤاڵەکە و بەشداری پێەکەن. ئەشین بەشەکانی تریش بەسەرەکەین. بێگومان ئەمە بەشێکی تری Christmas market ی لیڤەرپوڵە. لێرەش هەمووی خواردنە، واتان بەشە زیاتر پێکاتۆ لە خواردن و خواردنەوەکان. کەسانێکی زۆر لێرە خواردنی جیاواز تاقیەکەنەوە، بابەتی جیاواز، شوێنی تایبەت بۆ مناڵ هەیە و لێرە هەمووشیان دیکۆرەکەی وایە، واتە دیزاین و دیکۆری ئەم بابەتانە پەیوەندی بە سەری ساڵەوە هەیە و پشتی باشی پشتەوەی St George ە کە وتمان شوێنی ئاهەنگ و فێستیڤاڵ و ئەو بابەتانەیە. یعنی لە هەموو شوێنێک تۆ بۆنی sausage ەکەیت، لە هەموو شوێنێک تایبەتمەندی sausage لێرە تایبەتمەندێکی جیاوازی خۆی هەیە. یاری تر هەیە، هەندێک یاری تر هەیە پێم خۆش بوو پیشاندانی بەم. لێرە هەندێک یاری تایبەت هەیە، هەمووشان دەست ڕاستیە، ئەو کەسانی کە دەستیان ڕاستن دەتوانن بیپێکن و خەڵاتێکی تایبەت بەرنەوە. هەلاو خەڵاتێکی تایبەت کەسانێک دەتوانن دەستیان ڕاستن، سێ stick واتە سێدانە هەڵی، ئەگەر توانی point کۆکەیتەوە، خاڵ کۆکەیتەوە، ئەتوانی ببیتە براوە. بەشێکی تریان بەم جۆرن، هەندێک قازن، تۆ ئەگەر پێم وابێ قولابێک بگری ئەتوانی شتێک بەدەست بێنی. تاقیکەینەوە، با تاقیکەینەوە. Hello. How can I try this? Yes. Okay, no problem. By cash, please. Yes. ئەوە لێرە جارێکی تر دەڵێن چونکە ئێمە لێرە مامەڵەکانمان بە کاشە. How many try do you have? What? Pardon? Just do it until you get one. Got one. Yeah. Okay. فەتا ئەم بەم قولاپە زای زای قازێ ڕاوکەین. Wow. Just once I can, or I. Okay. Different price. The price, any price if I would, ئەوەتە هەر خەڵاتێک کە ئەمەوێت دیاریەکەم. چی جوانە کاک پەیوەندی بینەوە. ها؟ شتی جوانیان هەیە بابا. کامە بەرین؟ This dog, please. Yeah. بووکەڵەیەکی سەگمان هەڵبژاردووە. Thank you. تۆ لەبری ئەوەی ئەمە جۆرێکە لە marketing، واتە جۆرێکە لە بازار پەیداکردن بۆ کارەکەت. لەبری ئەم بووکەڵەیە دابنەی بانگی بۆ بکەی بڵێ وەرە بە 5 پاوەند پێتە فرۆشم، یاریەکی خۆش دانیت، لەواچێ نەشیکەیت 5 پاوەندەکەش بدۆڕێنی، بەڵام یاریەکە ئاسانە بۆ ئەم بووکەڵەیە بەریتەوە. واتەوە جۆرێکە لە marketing، جۆرێکە لە بازارگەری. بێگومان لێرەش هەمووی ئاوا یاری جۆرا و جۆر دانراوە، شتیان تێگریت تو توانیت بەدەستیان بێنیت. بە هەمان شێوە لێرە قازەکە بووە بە ورچێکی دیاریکراوە، ئەتوانی خەڵاتێکی تایبەت بەدەست بێنی. جوانیشە. تەماشای کەن ئەمانە ئۆتۆمبیلیشن و بە عارەبانەش ئەژمارەکرێن. بەس سیرکەن چەند جوانە دیزاینەکەی، چەند جوانە. مارکێتێکی ئاوادا هەبێت، ینی هەم عارەبانی هەم دیزاینێکی زۆر جوان و پاستای تایبەت لێرە بوونی هەیە و پاستاش یەکێکە لە خواردنە هەرە دڵخوازەکان. بە هەمان شێوە پەیوەند لێرە ئەمە ڕەنگێکی تر هەیە. تەماشای کە چەند جوانە لێرەش دیزاینێکی زۆر زۆر ناوازە و تایبەت سەرنجی منی ڕاکێشا بەڕاستی. ئەمە نەمە هێمنی برامانە، ورچەکە یاوە بەسەریا. دەبڕۆ. دیمەنەکان زۆر سەرنجڕاکێشن، هەم بۆ گەورە هەم بۆ مناڵیش. واتا گەورە و مناڵ ئەم جۆرە یاریە تاقیەکەنەوە بە ناوی ئاڕۆن و کێ بتوانێت بگاتە سەرەوە. ئەویش بێگومان چەند پاوەنێکە لێ سەرن لێرەیە. وەکو بینن تر بازارەکە بەم جۆرەیە، کەسانێکی زۆر لێرە تا درەنگانێکی شەو بەم جۆرە چێژ لە Christmas market وەرەگرن و چێژێکی زۆر زۆر تایبەتی هەیە. بەڵام یەک تۆ ساردە، بەڵام ساردەکەش بۆمان خۆش و هەمووشانی واخوازن بەفر ببارێت. بێگومان ئەمە بوو کە بینیتان Christmas market ی شاری لیڤەرپولی وڵاتی بەڕیتانیا. هیوادارین ئەم vlog ەتان بەدڵ بوو بێت. بیرتان نەچێت subscribe و share ی ڤیدیۆکەمان بکەن و subscribe بکەن بۆی ڤیدیۆی دواتر ببینن و کۆمەڵێک ڤیدیۆی ترمانەیە و لە گەشتەکەی پێتانە بن. بیرشتان نەچێ خەڵاتمان بردوێتەوە.